دایلو گنجانه کم بکروک شو همو کسی دور که به تو لمشوش یا میگه بیان نشیر این نوع عالمه بیان به هر قبطی حرف زده اگر هیچ شیر نبید والا من با گنج پیش همو شد پیالم علی ابی خاک خود خوش بید داوام لە گەنجانەکەم کە دڵخۆش بن بە ڕەنگەباری ناڕەحەتی و نەبوونی ببنەوە لە بەتەمەنەکانی سلێمانیە پرسین بە پێ ئەو تەمەنە و ئەو ئەزموونەی لە ژیان هەتانە چۆن ڕێنمایی کوڕوکشە گەنجەکان دەکەن و پێیان دەڵێن لە ژیان چی بکەن والله من تنیا بو گنجانه الیم همو کسی به تمای رنج شانی خوی به باشه اما یکم دوم دایلو گنجانه کم با کروک شو همو کسی دور که به تو لم شوش یا میگه اما خطرین شته خرابترین شته بو افسر دما گنج ریکو پیگ بی آقل بی ریزو احترام لخلق گریه قسی غلط نکا لخویه و حتى لسرخو بيو الرئيس دخل قريباش سر ليك نين و ليك تري نخونو اوه بيدنا خلق اخوي نخويا نشير لنا عالمه خويا بحلق بتي رفز زالن اقل ايش يعنى بيد دائما خوي والي بزاني اكبر وام كابرة دولة من حياتي شوي والله شيء الا من الانسان لدنيا حياة وحكومتي كسوكار و شارەکەی ڕاگریێت و هی عالەمک و خۆی سێبسکە چی بە گەنجەکان ئەڵێ لە 2024 بکەم بە پلان و بە بنەمای ژیانی خۆیان یاخود بە پێی ئەزموونی لە ژیانەتە تا لە ساڵی تازەیە چی بکەن داوام لە گەنجانە خەفەت و شت نەخۆن ئاوە هاو هەر سەیری ئەو خەسرە بکا بڵێ ئەوەی هەیە ئەو سەیارەی هەیە وتی بۆ خۆی دەسەوسان بوێسێ لێی کوڕ ئەو کوڕێ ئەڵێ شیر لە کون هاتە دەر خوای لێری و خوای مێ تۆ خوا خەڵقی کردی خوا گەورێ پشت بە خوا بەسە ئیشی خۆ بکە رازی بە بەو ئیشەکە ئەی کەی چەند یەکە هەیە بەڵێ ناڵێم هەر هیچ مەکە بەڵام ئیشی باشتر بوو هەولی بووە بە بەڵام بیتر نابێتەوە خەفەت بوو کۆی ئەو چیە و حەقی قسی نەبێ جا داوام لە گەنجان و خەڵکی وڵاتەکەی خۆمانە بەخۆشی و بەگەشتبنیوە لەگەڵ ئەم ژیانە بەربەرەخانەیە دنیا بەربەرەخانەیە و هینە بجەنگێ لەگەڵ یا یعنی بە پێی خۆی لەو ئەزموونی کە لە ژیانی خۆتەوە فێری بووی چی ئامۆژگارێکی گەنجەکەی بە کوڕوکشە گەنجەکانمان چیان پێڵی چی بکەن لە ساڵی تازەیە وەڵای چی بکەن ئەبێ بەرنامەیان هەبێ پێش هەمووشتێ بەرنامە و پرۆگرامی تایبەتیان هەبێ باوەڕبوون بە خۆیان باوەڕبوون بە وڵاتەکەیان باوەڕبوون بە خاکەکەیان پێش هەمووشتێ پێڵێم ئەڵێ ئەبێ خاکی خۆتی خۆش بێ ئەو ئەرزە خۆش بێ کە تیا لەدایک بووی باوەڕی بەبوونی خۆ هەبێ بە خاک وڵاتەکە و نەتەوەکە هەبێت بەم تەکنۆلۆجیاوە کە ئێستا بوو بە کێشە بۆ هەموو گەنجێک ئەوە نەخۆیان بۆ مشغوڵ نەکەن دوای ئەوە کۆمەڵە گەنجێ ئەوێ لەڕێی ئەم پرۆگرامە یا ئەم تەکنۆلۆجیاوە زەواجکەن من بە هەڵەیە زانم بە تۆ زەواج خۆشتێکی شەرعی و قانونیە بیکەیت بەڵام با زەواجکردنەکەتان لەڕێی فەیسبووکەوە نەبێت